سلاوتان لە بێخوێندکاران، گەڕاین ولاتان لەوانەیەکی تر لە کۆرسی CSS. لەمانە ئێمە باسی مارجن ئەگەن لەگەڵ پادینگ بزانین ئەم دوانە چیە و بۆچی زۆر زۆر گرنگن لە CSS. فەرمون بە دەست پێ بکەین. پێگومان هەر کۆدەکانی وانی ڕابردووە بە باریتیشی نەکەین، سین هەر لە سەر ئەمە ئیشمان بڕوات زۆر معقولە بێ. بەس کێشەی چیە بۆچی نەکرێوە؟ ئۆپن ویت لایف سێرڤەر. باش، هەندوو جار کردیوە. زۆر باشە، با ئەوانەیەک تۆس گچکەی بکەینەوە، گچکە با ئەمە بکەین بە 20 VH لەگەڵ 20 VW. دوای ئەوەش ئەمە بکەینە 50، ئەمەش بکەینە 50/100. باش، ئێستا ئێمە چی دەکەین؟ ئەمەمان بینی با ئەمەش کەمێکی تر زیاد بکەین، چونکە زۆر کەمە. بکەین بە 50. زۆر باشە. ئێستا ئێمە با یەکەم جار باسی مارجن بکەین. بزانین مارجن چییە و بۆچی بەکارێت. مارجن بێگومان با لێرە شەرحی کەین لە دێڤتۆڵ. بێگومان لێرە شەتوانی کۆدی CSS نووسین و بینەمە کۆدەکانمانە کە بۆ کلاسی بی دیاری مەگرۆ لێرە و لێرە ئەو ئیلیمێنتە سەلێکتەکەی کە ئەتەوێت کۆدی بۆ بنووسی، پاشان لێرە و کۆدەکانی بۆ نووسیت. زۆر باشە، بۆنە بۆ کلاسی ئەی یەکەم جار مارجینی بۆ دانین. بەڵام بیرمان نەچێ ئەمە لەگەڵ ڕیفرێشکردنەوەی پێویچەکەیە کۆدەکان نامێنێ، ئەمە کێشەمان نییە. بڵین مارجین بۆ نوونەوە بڵین 20 پیکسل. چیمان بینی؟ ئەم ئیلیمێنتە 20 پیکسل دوور کەوتەوە لە هەموو لایەک. سەیرکەین لە هەموو لایەکەوە 20 پیکسل دوور کەوتەوە. وایە لەسەرەوە لای چۆپ لە خوارەوە لە لای ڕاست ئەگەر ببینین، سەیرکەین ئەو بەشە پرتەقاڵیانەی لە دەرەوەی ئیلیمێنتەکە هەن، ئەوانە هەمووی مارجنن. ئەمەی لای ڕاست نەبێت، ئەمەی لای ڕاست مارجن نییە، چونکە ئەمە ویدی ئەم ئیلیمێنتەکە، پانی ئیلیمێنتەکەیە کە ئێمە بۆ نمونە 50 VW مان بۆ دیاری کردووە. سەیرکەین لێرە شادوان باشتر بۆمان دەرکەوێ. ئەگەر ئەمە ئیلیمێنتەکەمان بێت خۆی باشە، ئەمە پادینگە، پادینگ تۆسێکە باسیەکەین. ئەمە بۆردەر، بۆردەر واتە چوارچێوەکەیەتی، واتە لێواری ئیلیمێنتەکەمانە. پاشان مارجنمان هەیە، مارجن پەیوەستە بە بەشی دەرەوەی ئیلیمێنتەکەمان، واتە بۆ دوورکردنەوەی ئیلیمێنتەکەمانە لە دەرەوە. باشە، لە دیوی دەرەوە. بۆ نمونە مە نووسیمان 20 پیکسل، واتە با 20 پیکسل لە لای ڕاست، لە لای چەپ، لە سەرەوە و لە خوارەوە دوور کەوێتەوە. ئەگەر بیکەین بە 10 پیکسل ببینین، سەیرکەین ئەها کەمتر. وایە ببینین کەمترە، کەمتر دوور ئەکەوێتەوە لە لایەکانەوە. شتێکی ترمان هەیە بۆ نمونە، مەسا گەرمانەوێت لە بەشی سەرەوە 10 پیکسل دوور بێت، بەڵام بەشی سەر و خوارەوە 10 پیکسل دوور بێت، بەڵام بۆ نمونە بەشی ڕاست و چەپ بە 30 پیکسل دوور بێت. واتە بۆ نمونە ئەم ئیلیمێنتە لێرەیە بێنینە ئێرەیە، بینە ئەملاتر تۆزێک. لێرە نووسین چی؟ لێرە نووسین بۆ نمونە 30 پیکسل. ببینین لەسەرەوە هەروکو خۆی بوونە جوڵە، بەڵام لە لای چەپەوە زیاتر دوور کەوتەوە. بین لەسەرەوە ناجوڵێت، لەسەر و لە خوارەوە هیچ گۆڕانکاریەک لە جوڵەی لە شوێنەکە ڕوونات، واتە مارجن ناگۆڕێت. بۆیە ئەم ڕێگەیە ڕێگێکی زۆر باشە کە دوای بەکاری بێنین. واتە ژمارەی یەکەم، ژمارەیەکم کە نووسین مارجن، ژمارەی یەکەم بۆ تەوەری وایە، پاشان ژمارەی دووەم بۆ تەوەری ئێکسە. پاشان بۆنە ئەگەرمانەوێت تەنها لە لای چەپەوە بۆنە 40 پیکسل دوور کەوێتەوە، لە لای ڕاستەوە هیچ بە هیچ شێوەیەک دوور نەکەوێتەوە. ئەنووسین سفر، واتەوەکو میلی کاتژمێریەت ئەمە سەرەوە، پاشان لای ڕاست، پاشان خوارەوە. بۆ نەمانەوێت خوارەوەش 10 پیکسل دوور کەوێتەوە، 10 پیکسل بۆ خوارەوەش دانەین، پاشان لە لای چەپ بۆ نمناڵین 50 پیکسل. ببینین تەنها لە لای چەپ دوور کەوتەوە، لە لای ڕاست لە هیچ شوێنێکەوە ئەم مارجنە زیاد نەبووە.
باشە، ئەمە کە ئەڵێت لێرەیە کە ئەڵێت ئەم بەشەی دیاری کردو بوومان، ئەوە پەیوەندی بۆەوە نیە شتێکی ترە. ئەگەر ئەسەمە بیکەین بە مارجن بۆ نمونە بڵێین بە لەسەر و لە خوارەوە دە پێکسەڵ دوورکەوێتەوە، پاشان لە ڕاست و لە چەپۆ بڵێین ئەوتۆ، ئەبین هاتە ناوەڕاست، هاتە ناوەڕاستی پەیجەکەمان. ئەمە تریکێکە، واتە توێن بڵێین هاکێکە کاتوێن بەکاریێن هاکیش ناتوێن، چونکە هەندێک چۆنەڵی ڕێگەیە کە ئەتوانین بەکاری بین بۆی ئیلیمەتێک بکەینە سەنتەری پەیجۆکەوە، بگەین ناوەڕاستی پەیجۆکەوە. باشە، ئەما گەرەسە ئەمەش لابەرین سانین ئەبین هەر بۆ شێوە مایەوە. ئەگەر بێت و بڵێین بادی بە بەرسی یەکەی هایتی بادی با بڵێین سەد ڤی ئێچ بێت، بزانین هیچ ئەگۆڕێت لێی نا، هیچ نەگۆڕە. زۆر باشە، وەکو زانیمان مارجینی ئۆتۆ بۆ ئەوە بەکارە، دواتە بۆ نەلای ڕاست. ئەگەر ئێمە وەکۆم نمونەیە سەباسی بکەینەوە کە نووسیمان دە پێکسڵ لەسەرەوە لە خوارەوە و هەروەها دە پێکسڵێکو خۆی لێ بکەینەوە لەلای ڕاست و لای چەپ ئۆتۆ، واتە بیانە ناوەڕاست بوو لەلای ڕاستەوە، هەر سوێنێک بێت لای چەپۆر سوێنێک بێ، مهم لە ناوەڕاستە بێت، ئۆتۆ بێت. باشە، ئەمە ڕێگەی مازانی، ئەم عنی مارجنیش مازانی. یەک شتی کە ماوە لەسەر مارجن کە باسی بکەین بۆ ئەگەر نەمانوێت ئەم ڕێگەی سەرەوە بەکار بێنین ئەم هەموو ژمارە بنووسین، تەنها بمانوێت لە لای چەپ دە پێکسڵ ئافو پەنجا پێکسڵ ئەم ئیلیمێنتەمان دوور بکەینەوە. باک جار ریفرێشی بکەین، بانوێت تەنها لە لای چەپ پەنجا پێکسڵ دوور بکەوێتەوە. یعنی چی بکەین؟ یەکەم جار ئیلیمێنتەکە سەلێکت دەکەین، ئەڵێین چی؟ ئەڵێین مارجن لێفت، واتە لە لای چەپەوە چەنە دوور بکەوێتەوە. ئۆتۆیە ببین کە ئەڵێین لە لای چەپەوە ئۆتۆ دوورکەوێتەوە، واتە بڕواتە لای ڕاست لە لای چەپەوە، واتە هەتا ئەتوانێت دوورکەوێتەوە. ئەگەر بڵێین با لە لای ڕاستیشەوە تا توان دوورکەوێتەوە، بۆ شەوێتە سەنتەر. بەڵام ئێمە ئەوەمان ناوێت، ئێمە ئەنووسین پەنجا پێکسڵ، ببینین تەنها لە لای چەپ پەنجا پێکسڵ دوورکەوتەوە. بمانەوە لە سەرەوە بێ ئەنووسین مارجن تۆ، بمانەوە لە خوارەوە بێ مارجن باتۆم. بەم شێوەیە بە ئەمانەی کەش بنووسین، ببینین مارجن تۆپ، مارجن رایت، مارجن لێفت، پاشان مارجن باتۆم. ئەمانە مازانی. باشی بکەین بە پادینگ بەکار بێنین. ئەنجا پادینگ بزانین پادینگ چییە. مارجن وەکو باسمان کردمان لە دیوی دەرەوە، دیوی دەرەوە ئیلیمێنتەکە کار ئەکات. باشە، واتە لە دیوی دەرەوە ئیلیمێنتەکە دوورکاتەوە، بەڵام وەکوتمان ئەمە بۆردەرەکەیت، ئێمە لێواری ئیلیمێنتەکانە. باشە، ئەمە سنوورەکەیەتی. پادینگ لە ناوە کار ئەکات، لە ناوی ئیلیمێنتەکە. ئێستا ئەگەر بۆنە پادینگێک بین بەم کلاسی ئێ بۆنە بڵێین دە پێکسڵ، ئەگەر سەیری ئێرە بکەین ئەبینین بۆشاییەکی بەجێ هێشت، دە پێکسەڵی بەجێ هێشت لە ناو ئیلیمێنتەکە خۆیە. ئێستا ئەگەر سەیرکەین زیای بکەین ئەمە، بین لە ئەم بەشە ئێرەش زیا ئەکات. هۆکار چییە؟ چونکە ئەڵێ با لەم مەسافەیە هیچ ئیلیمێنتێک بوونی نەبێت. باشە، ئەوەنە بۆشاییم بۆ بەجێ بێڵە، سی پێکسەڵ بۆشاییم بۆ بەجێ بێڵە لە سەرەوە، لە خوارەوە، لە هەموو شوێنێک. ئەمە زیاتر بۆچی بەکارێت؟ ئەمیش بە هەمان شێوەی با جارێکە باسی ئەوە نەکەین، پادینگیش بە هەمان شێوەی مارسن توێن پادینگ لێفت، پادینگ رایت، یان بەو شێوەیە. باشە، ئێستا ئەگەر مانە شتێک تاقی کەینە بزانین بۆ ئەمە سەرەگرێت، پادینگ دە پێکسڵ، ئەمیش بە هەمان شێوە توانین هەمان تریکەکان یان هەمان شتەکانی مارسنی بۆ بەکار بێنین، واتە بە شێوەیە کۆدەکان کەمتر بنووسین بۆ نەبڵێین 20 پێکسڵ لێرەش، بە هەمان شێوە کار ئەکات بێگومان. ئەگەر بنووسین ئۆتۆ، ئۆتۆی نییە. باش، بە هیچ شێوەیەک ئۆتۆ لە پادینگا بوونی نییە، تەنها لە مارجنە. زۆر باشە، با یەک نمونەی بەسیت لەسەر مارجن سایلێک دروستکەین لەسەر مارجن و پادینگ. ئێمە ئێستا ئەگەر بۆ نمونە بەتنێکمان هەبێ، بۆ نانووسین کلیک می. باشە، بین سایلێکی پێبین لێرەیە، ئەگەر تەنها بڵێین، چونکە ئەو بەتنەمان هەیە کێشە نیە، کلاس و شتیشی پێنین، ئێستا تەنها بۆم نمونەی کێشە نیە. بۆ نانووسین باکگراوند کەڵەر، ڕەنگێکی بۆ دیارییەکەین،
orange red color and we see in white باشه با سریکی بکنیم بزنین چی در چوه بمشوه هندیک شده که پیویز نگه راستی که با ویدیوی جیواز شرحی بکنیم هر لگل امانه عباسی بکنیم هستگم باشتر بید گنجاوتر بید با نمونه نمونه یکی وکو چی وکو آوتلاین ایسا اگر سیر کنیم هم بطنه ایره ابینین که کلیکی لیه کنیم او باشه راشه درکه بید لچوار دوری ایلیمنت اکه اما معنی در نکه آوتلاین اکن با نن و حتا بونی نبید ایسا اگر یک جار ریفرش این بخوشی ریفرش شبه که کلیکی لیه بکن بینین به هیچ شیوه یک در نکه بالا اگر پیشتر کلیک من لیه بکرده ما بینین او باشه راشه هر در اکه بید بالا اگر او دانین در نکه بانونه مارجنی با دانین الان با صفر و حتا لسر و لخوار رو به هیچ شویک دور نکه بتوا بلام لای راست و چپ اوتو بید هکر چی اما ور نگره بزنین بسی ریکی کن و بین بادی تنها اوانه بیگو من واتا برزی لگل پانی تاگی بادی که بود من هم بود تاگن نو تاگی بادیان اوانه بلام بات نکه بو خوی تنها اوانه یو هی باشا ناتوانە بچێتە سەنتەر لێرە ئەتوانین چی بکەین ئەتوانین ویث واتە پانی ئەمە بکەین بە سەد لە سەد پاشان بڵین مارجن سفر ئن ئۆتۆ تا بیکەین بە بیکەین بە سەنتەر بەڵام بەسە باوە چاکەینەوە یەک جاری کە راستێکی ئەمە هەڵەیەک هەیە بێ لە ناو دیڤێکا بێت باشە ئەگەر بکەین ناو دیڤێک و کاتە چارەسەرە بێ ئێمە لەو حاڵەتەیە بێ پانی دیڤەکە بکەین بە سەد لە سەد نەکی باتنەکە ئەگەر یەک جاریکە سەیری بکەین باشە یان لێ با یەک جار ئەمە تاقیکەینەوە یان شتێکی تر دوێن بەکاربێنین لە فۆنتا باسی ماکەین زیاتر بەڵام لێرە تەنها دوێن بڵین تێکست ئەلاین پاشان بڵین سەنتەر بۆ شێ بمانێت دە سەنتەر بەڵام بابەتەکەی ئێمە ئەمە نیە بمانێت بە مارجن ئەمیشە بکەین باشە بە مارجن لێرە بڵین مارجن سفر ئن ئۆتۆ کار ناکات بۆچی بە بزانین دیسپلەی بکەین بە بلۆگ باش هۆکارەکەی دیسپلەیە که ئەم مارجنە کاری لەسەر ناکات دیسپلەی تەمان بابەتێک کە ئێمە نەمان خوێندووە باسی ئەکەین لە داهاتووە کە ئەکەین بە ڤیدیۆیەکی جیاواز باسی جۆرە جیاوازەکانی ئەکەین بەڵام بۆ ئێستا تەنها بۆ تاقیکردنەوە بەکارمانە بزانین بۆچی ئیشی نەکرد دیارە بێ دیسپلەی بلۆکی بۆ بەکاربێنین چونکە باتن بۆ خۆی دیسپلەی ئینلاینە وەکوتمان لە داهاتوو باسی ئەکەین بەڵام ئیش ئێمە تەنها جارێکەوە بوو ئەمە بکەینە سەنتەر با یەک دیسپلەی بلۆکی بۆ دابنین بڵین دیسپلەی بلۆک ئەم کۆدە هێشتا یانی هاکەزایی دەهێنین بۆ ئێستەوان بەڵام داهاتوو باسی ئەکەینەوە بێگومان پاشان بزانین چی کەشمان هەیە مانە پادینگێکی بۆ دانین بۆی سایلێکی تۆزە جوانی هەبێ بڵین پادینگ بۆ نمونە لەسەر و خوارەوە پێویست ناکات زۆر دوور بێت بڵین پێنج پیکسل بەڵام لە ڕاست و چەپ پێویستە تۆزێک دوورتر بێت ئەڵێین دە پیکسل باشە شتێکی معقولە بۆ ئێستا ئەوانەی کە فێری بووین لە داهاتوو فێری هێنەشتی تریشە بین بۆ نمونە ئەتوانین بۆردەری ئەوە نەهێڵین نەن بێگومان بۆ خۆمان بۆردەرێکی بۆ دانین یاخود هەنەشتی تر چوزانم بۆردەر رادیوس بڵێن پێنج پیکسل ئەوە بۆردەر وەکوتمان ئەم بەشەی سەرەوە بوو ساگەرم وەکو خۆی لێ بکەینەوە ئەمەش بکەینە کۆمنت سەیرکەین بەشەکەی سەر نابوورن بەشی سنوورەکەی بواتە لێوارەکانی بوو بینەها شەوێکی زۆر ناشری نیە زۆر دێزە وایە بە ئەمە چاکەینەوە بۆردەرەکەمان نەهێشت با بۆردەر رادیوسی بۆ دانین بۆردەر رادیوس بۆ نمونە سێ پیکسل بۆردەر رادیوس چیە سەیرکەین ئەم لێوارانەی
بە شێوەیەکی تیژ نایەتەوە. باشە، کەواتە ئەم بۆردە رادیوسەوەمان بۆ چارەسەرەکە 3 پیکسل، ئەم چۆن وەکو بڵێ نەملایانی کورتەکاتۆم لێوارەکانی. باشە، بۆ ئێستا باوانە بەس بێت با یەکشی تر باسکەین، کە بێگومان ئەم شتانی کە ئێستا باسی کەین زەرورە بیزانیت، چونکە ئێمە ناتوانین بۆ نمونە ئێمە بۆردەر ڕەنگە بۆردەر تا هەندێک بەکاری بێنین، بەڵام هەندێک شتی وەکو ئاوتلاین، باشە، وەکو کرسەر ئێمە ناتوانین ڤیدیۆیەکی تەواوی پێوە بکوشین، چونکە بۆ خۆی هیچ نییە. بەڕاستی بۆ خۆی هیچ نییە. ئێمە کرسەرمان کرد بە پۆینتەر، واتە نیشاندەرەکەمان کرد بە پۆینتەر. ئێستا اگەر بینین ماوسەکە بخەینە سەر، ئەبینین ئیتر هەست ئەکەین کە لەسەر باتنێک ئۆتوانین کلیک بکەین. بەڵام ئەگەر پێشتر ئەوە بووە، سیرکەین ئێستا هەر نیشاندەرەکە خۆیەتی، واتە بە هیچ شێوەیەک پۆینتەر نییە. باشە، بۆ ئێمە شتێکی گرنگێک کە لەسەر باتنەکان دروستی بکەین، کرسەر، پۆینتەر. بۆ ئێستا باوانە بەس بێت لە داهاتوو هەندێک شتی جوانتر باسەکەین، بۆ نمونە دروستکردنی ئەنیمەیشن. ئەگەر ئێستا ئەنیمەیشنێکی سادەی بۆ دروستکەین بە ئاماش بکەین، تازە ڤیدیۆگەڕاو دوور و درێژ بۆتەوە، تۆزێک بابەتی ئیسعاجی تێ ئەکەوێت بێگومان. بەڵام وەکوتم بۆ ئێستا با تەنها ئەوە نەبێت کە هەروەنا بزانین دوێنی چی بۆ ئەم ئیلیمێنتەمان بکەین. باش، بێگومان ئەنیمەیشنێکی بچووکە، شتێکی بەسیت هاتوانین بۆی بکەین، بۆ نمونە بڵێین پۆینتی بە پۆینت سێ چرکە ڕووبە. ساکە کلیکی لێ بکەین، ئەبینین هەستەکەین کە کلیک لەم ئیلیمەنتە دەکەین. باشە، زۆر معقولە. بابووم ڤیدیۆ نەبەس بێت باسی ئەمانە هەمووی بە تەفاسیلەکەین. ئەنیمەیشنی زۆر لەمە جوانتر دروست دەکەین. بێگومان ئەمە تەنها شتێکی بەسیت بوو. فێری دروستکردنی سێبەرە بین، شتی زۆر شاس. چاوەڕێمانە لە چەند ڕۆژی داهاتووە کە دروستیان بکەین. پرۆجێکتی زۆر نایە. تا ڤیدیۆیەکی تر، خواتان لەگەڵمان.